ئەم بانقە لە پانزەی مانگ و بیستی مانگ هەوێی وەرگردووە هەر هەوێی بە هەزار دینار خۆیانیش باش دەزانن ئەو قسەیشم بە مدیرەکە وتووە بە گەورەی ئەو خوایە. وەلحاسڵ پێشمەرگەم ئا خانە خانەنشین بووم بە 400 هەزار خەڵکی وا ناسم بە گەورەی خوا یەک سەعات شەڕی نەکردووە بە 900 و ملیۆن و 400 ئەوانە خانە بە 400 هەزار خانەشێن کەمەندام قاچێشم نییە ئا لە پێش جەژنەوە ئەم هەوێم تەسمیل کردە یەکەم وەجبم لە پێش جەژنەوە هەر مانگی سێیە تا ئیستە وەرم نەگردووە پێنجەم کەڕەت ئەبێمەوە سایەق تەکسیەکە لەگەڵما بە گەورەی خوا بە 20 هەزار تێمەوە گەڕێمەوە هەموو جارێ تێمەوە گەڕم لە کەرکووکەوە تێم کوڕە شەیدیشم و تاقانەیشم باشە هاتمە لەگەڵ مدیرەکەی قساگەم کاگە بۆ وا لەو خەڵکاگەم برا بۆ وەڵا پارە نییە چیت لێ بکەم مەتەکەی پارات بە دلیڤەری بۆت بۆت بنێرمەوە بۆ ماڵ ئەمە ئەمە خلاقیان ئەمە یەک سەعات لەو دەرگای بانقم داوە بۆمیان ناکردەوە کاکە بە قوربانم پۆلیسە دەوتم کاکە گەزانم بە پۆلیس وتم ئاگا ئازانم گوناحی تۆی تیا نییە من بان مدیرەکە بکە شەماڵمان بە زۆر هاوردە دە دەرەوە بە مناڵێ وڵاتانەیە بە دلیڤەری بۆتان بنێرم ئەو قسەی شەماڵە ئێکاکە وتم باشە لە پێ جەژنەم هەیەم تەسمیل کردووە بۆ حتاکو ئیستا ئەوەی ئێمە وتم بۆ ئەوانەی لە کوتەکان ها ئەیکەنە ژوورەوە بە گەورەی ئەو خوای ئەو قسەیاگەم بە سیوادان ئەم قسە نەبڕێت وەکو خۆی بگاتە سەرەوە با گوێیان لێ بە گەورەی ئەو خوایە ئەم بانقە لە پانزەی مانگ و بیستی مانگ هەوێی وەرگردووە هەر هەوێی بە هەزار دینار خۆیانیش باش دەزانن ئەو قسەیشم بە مدیرەکە وتووە بە گەورەی ئەو خوایە ئەو هەزارە خۆیان نەزانن کێیە باش 5000 ئەوە منە وتمە ئەوە برادەر ئەڵێ 5000 من ئەزانم زیاتریش بەس با بڵێن هەر بام هەر هەوێی لە پانزەی مانگ وەرگیراوە جەماعەتێک شەباسە نارم بە بەڵگەیشەوە قساگەم با بەیانی بانیشم کەن با بڵێن وانە بە مدیرەکەیشم خۆی وتووە ها ئەوە پێنجەم کەڕەتیش شەبێ متمە کاکە بۆ ئەوانی وا بە پارە وەرەگیرە پێش ئێمە ئەیدەم پێیان بۆ ئێمە بە حەق خۆمان بە سڕە دانێن یەکەم وەجەی پێ جەژنم بە قورئان باشە 400 هزار ئاها سوکایەتیمان پێکەنی هاانتمانەکەن قسەی ناوە پۆلیسەکان جارێ لە پۆلیسەکانە دەست پێکەم بە گەورەی ئەو خوا پاڵیان بەختیارێک ناوە کەوتووە وەڵی لە باوکم گەورەترە کەوتە ئەو ئەرزە کەفی سپی لە دەمی دەرچووە بانم کراوتم بێ زەمیران کورە بەس وەرە هەڵیگرن کەس هەڵی نەگە پێمەڵێ چی لێ بکەم ئاوا لاچوو بە گەورەی ئەو خوایە ئەو ئەخلاق پۆلیسەکانیانە. نا من لە شەڕانیم لە حادسەیە وام لێ هاتووە بەڵام بە 400 هزار خانەشین بوومە بە گەورەی ئەو خوا بە گەورەی ئەو خوایە خەڵکی وا ئەناسم بە گەورەی ئەو خوا یەک ساعت شەڕی نەکردە بە ملیۆن و 400 ملیۆن و 500 ئەلێرە خانەشین بووە معاش وەرەگرێ کە کوڕە شەهیدیشم باشە تاقانەیشم و بە گەورەی ئەو خوایە نەبێتە خۆ هەڵکێشان نەبێتە خۆ هەڵکێشان بە قاچێک شەوە هەموو شەڕەکانیشم کردووە هەموو شەڕەکانیشم کردووە ئەوە لە لیواوە بڕۆ پرسیار حتا نەقڵ بۆم بۆ فەوجی چووە بە گەورەی ئەو خوا لە هیچیش نەگەڕامەتەوە ئەوە مام چالاک ئامر فەوجەکەمە بڕۆ پرسیاریشی لێ بکە بە ئەو قسانەیشم وەکو خۆی بگاتەوە ئەوەشی بڵێ وانە با بانم بکە باشە کاکە من مەمنونتم.